یادداشتی بانگهێشتکردنی سەرۆکی حکوومەت و جێگرەکەی و وەزیری دارایی بۆ پەرلەمانی کوردستان کە لەلایەن 24 پەرلەمانتارەوە پێشکەشی سەرۆکی پەرلەمان کراوە لای هاوڵاتیان بە بایەخەوە تەماشا دەکرێت و داوا دەکەن پەرلەمان بەم ئەرکەی خۆی هەڵسێت و لێپێچینەوە لە حکوومەتێک بکات کە لە پەرلەمانەوە متمانەی پێدراوە. باشە ئەگەر ئێوە با قانونی بە دەستوری ئەم موچەتان بڕیە لەو خەڵکە ئێدە فەرمو لە پەرلەمانیش بە شێوەیەکی ڕاست و دروست وەڵامی خەڵکە بدەن و موقنی ئەم خەڵکە موقنعکەن کە بەرێ پارە نیە بەرێ داهاتی کوردستان کەمە، بەڵام بەعەکسەوە دەزانین کە داهات لە ئەو پەڕی زۆریدایە، بەڵام لەم خەڵکە دەشانەوە. هەوڵێکی باشێکە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بێ بەردەم پەرلەمان کە دوازار هەر ئەو پەرلەمانە متمانەی بە سەرۆکی حکوومەت بەخشیوە و هەروەها بۆ خۆشیان شکۆیەکە بۆ پەرلەمانی کوردستان گەڕانەوەی شکۆیەکە بۆ پەرلەمانی کوردستان کە بتوانن بێن بەردەم پەرلەمانی کوردستان و ڕوونکردنەوە و بدەن بە پەرلەمانتاران و هاوڵاتیانی هەرێمی کوردستان. ئەگەرچی پەرلەمان سەرچاوەی یاسادانانە و بۆ گۆڕانکاری لە هەر یاسایەکدا پێویستە حکوومەت بگەڕێتەوە بۆ پەرلەمان، بەڵام حکوومەتی هەرێم بێگەڕانەوە و حیسابکردن بۆ پەرلەمانەکەی دەستی بۆ بڕینی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان برد کە هەنگاوێکی نایاساییە. چاودێرانیش پێیان وایە ئەم کارەی حکوومەت پێشێلکردنی مافی هاوڵاتیانە، بۆیە پێویستە سەرۆکی پەرلەمان بە ئەرکی خۆی هەستێت و هەوڵی جددی بۆ بانگهێشتکردنی سەرۆکی ئەنجومەنی وەزیران بدرێت. تا ئێستا پەرلەمان تاکە کارێک بکە خۆی وای لە خۆی کردووکەوە بێدەسەڵات بی بەرامبەر بە حکوومەت و حکوومەت بە چاوێکی بەو شێوەیە کە بە ئەهمیتەوە تەماشای پەرلەمان نەکات وای کردووکە تەنها یەک کاری هەبی ئەویش پێدانی متمانە بی ئەگەر نەزۆردا دەستکاری یاسا ئاکاو یا حکوومەت سەر بخۆی بن زیکترین نمونە ئەو لێبڕنی موچەیەکەوە کاری حکوومەتی بەڵکو کاری پەرلەمانە کەوا بە یاساکاندا بچیت و ڕێچان بێخیتەوە، بەڵام بەداخەوە لێرانە پەرلەمان کاری سەرەکی ئێستاکە نە چاودێری حکوومەت ئەکا و نە هەروەها نە لێ پرسینەوە ئەکەم. ئەگەرچی بەداخەوە پەرلەمانیش بە تایبەت سەرۆکایەتەکەی زۆر گرەی و ڕەخنەی خەڵکی لەسەرەکە زیاتر هەندێک حزبی بارادەست دەست لە کاروبارەکانی سەرۆکایەتی پەرلەمان وەرەدەن بۆ هەندێک بەرژەوەندی و بۆتە بەشێک لە شاردنەوەی کەموکوریەکانی حکوومەت لە زیاتی ئەوەی کەوە پرساندن لە حکوومەت وکە لە زیاتی ئەوەی کەوە زیاتر فشار بخاتە سەر حکوومەت بۆ ئەوەی زیاتر خزمەتی هاوڵاتیان بکە، بۆتە بەشێک لە بابلێن شاردنەوەی کەموکوڕەکانی حکوومەت. بڕینی موچەی فەرمانبەران لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە لە کاتێکدایە نرخی نەوت لە بازارەکانی جیهان بەرز بۆتەوە و سەرەڕای ئەماش ڕۆژانە داهاتێکی زۆر لە خاڵاسنووریەکان بەدەستدێت. ئەمانە و دەیان ناشەفافیەتی تر لە کارەکانی حکوومەتی هەرێم وای کردووە داوای بانگهێشتکردنی سەرۆکی حکوومەت و جێگرەکەی و وەزیری دارایی بۆ پەرلەمان بکرێت. ئازادۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.